سلام علیکم. لە تو دانانیش. دانیش دامانیش. وەرە لای. وەرە لای دەهام. ئێرش کن منە چ فەرقی هەبوو؟ وەرە دانیشە وەرە. وەرە. دانیشە. گوێ بگرە دەهام. هەتا بن سمێری توم لە هاتیە. ئەو خوشکەی تو متابعەم دەکاتن. تەواو ئەولا ئەولا نەما. شەربی لە ماری زیندانی بکەم. نابی پێشت عاجز بی. نابی توڕە بی. متابعەم دەکا. پیاو ئی هەندێ ژن متابعەی بکا ها. سەعدی. بەلێ. یەکەم جار کو هاوار دەکەیە سەر من سەعدی. کاکە توڕە بووم. کاکە حەقی خۆمە گۆ غەدر لە من دەکەن. دەچمە ئەوەی کۆمەڵی یەکێتی پیاوانی کوردستان شکایەت دەکەم گۆ شکایەت لە من دەکەن. کەس نیە پشتی من بگریتن. هەستە بڕۆ دەری هەستە. لە ماڵی خۆم دەرم دەکەی دەهام قەساب. ماڵ ماڵی منە. ها بپرسە. بە ئارەقەی نێو چاوانی پیای کردیە. چەند ساڵە بە ڕەنج دامناوە. هۆی هۆی کچێ ئەگەر ئەمن نەبامە ئەتۆ نیە گوشیش نەبوو لەبەر کەی هە ماڵ ماڵی منە دەهام قەساب ئەتۆ هەمیشە پشتی حەقت گرتیە پیاوەکی ناسک و نازداری پیاوەکی پیاوانەی. ئەرێ پێم بلێ دەهام لەگەر مەوزوی شیرینی کوی. واز بینە برین کوڵانەوە سەعدی. لۆ چ بۆ لۆ. قسەم زۆرە. ئەو ماوەم ئاگا لێ نییە بزانم چ بوو چ چڕی دایە زۆر گوناحە ئێ. سەعدی پڕە یەکم دەوێ ژن ڕابگری مەوزوعەکەت کردەوە زۆر مهیم بوو لە بۆ من سەعدی لە چێ بووی؟ سەعدی با دەست پێ بکەم لە چێ دەست پێ بکەم لە چێ لە چێ؟ کورە لە چێ دەست پێ دەکەی حەتا مەتلع الفەجرە من جل ڕادەگرم بە قوربانی تو دەبم. قوربان دەم سەعدی لە چێ بووی؟ کابرایەکم لێ پەیدا بووە حەز دەکەن دێوان شیرینی مارە بکەوتن سەعدی چ بکەم؟ ئاو گوێ بگرە دەم چما ئەبوو ئۆشداری ناسوتێنم بدە ڕەقەمەکە بدە با بیسوتێنم. لەکنم نیە دەگەری بەشەڕ هاتم و ڕۆیشت. ئەردە بەسە ئەوە چیە کاکە لە بۆ مەوزوعی من هاتیە لە بۆ مەوزوعی شیرین خانی. دەڕاوەستە بابە ڕاوەستێ. دەڕاوەستە وەختی مەوزوعی توە. بریندار بووە. نا نا وەختی مەوزوعی منە شیرین لە هەموو جێیەکی هەیە. کورە بەقورعان لە بەو دەنگە گەورەیە نیە لۆی ئەمن یەعنی لۆی نی ئەمن لێی بێزارم. نا نا بە قەستی بەعسی شیرینی دەکا هەتا مەوزوع لە بیر تو بباتەوە. دەوازی وەڵا حەق خۆتی دە بەسە. ئەرێ وەڵا بەسە. ها دوایش ڕەقەمەکەم دەدەیێ گوێ بگرە ئەتوش نییە ئەو جارە متابعەی من بکەی هەر ئەو کەسەش دەبینمەوە ئەوەی قسەی دین و دەبا لۆ نازانم لۆ لە بن دەستی من قوتار دەبی دەهام. ئەوا من دەڕۆم ئەتوش هەندێک نسحەتی بکە با چیتر مراقەبەی من نەکاتن ئەوا من ئێستا دەڕۆم. برام خەمێ مەخۆ مشکلەی تو مشکلەی منە. دەبی ئیشمان گەلە زۆرە سەعدی. ئۆ. وات لەگەڵ. سەرچاو. ئاگا لە خۆ بی. دلی خۆتون مەکە ها. حیساب کە ئەو کابرایە مرد. تەواو. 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 دەی تەمبێی بکە. بەخوا پیاوەکی زیرەکە لە مەوزوع واز بینە قسەی پێ مەڵێ. گۆڕینی. بەخوا پیاوەکی زیرەکە لە مەوزوع گۆڕینی ئوو. وەڵاهی خوا تاقەتی سەعدی بدە. وەڵاهی ئەم بریا تو نیمە وەڵاهی خوا تاقەتی سەعدی بدە. ئەو کو دەکات تو دەحەوێتەوە. ماخەڵ وەڵا غەدی لێ دەکەی. خوشکم غەدی لێ مەکە بەس. کورە عەلاقەت بە شیرندا نییە. باشە بەس ئەو هەستی بە من کرد. چەند لە مێژە ئەتوو بە چاومدا لێ دێوە ئەو کابرا هەستی بە من کرد زانی معاناتم هەیە زانی خەمم هەیە ئەو لە چێ ئەتوو لە چێ نا زانی مەوزوع بگۆڕێ کاکە. با مەوزوعی بگۆڕی ئەمیش بێزار بووم. ئەی ئەی کاکە مەوزوع گڕاوە سەر من نا ئەو مەوزوع دەگۆڕێ ئەمن دەزانم لە دوکانێ نەبوو ئەو کابرایە. کو دەزانی دەچێتە دوکانێ؟ کاکە ئەمن بە خۆم دەزانم. دیارە کەسەکت دانێ متابەعەی بکە خۆ مالیک نیە. مەلیکی چ کاکە هەر ئەوە ماوە بیخەنە ناو مەوزوعی. هەنار، ئەوە من دەڕۆم ئەگەر بزانم مەلیکە چی خراپ پێی دەکەم. مەلیک نیە کاکە. باش بە خۆم دەزانم دوێ. بەخێر چی؟ خوایە چ بکەم کوڕەکەشم نەبی خوایە مەلیکی کەشم نەبی. يا ابو علي من علي من واعتب اخواني علي من بويا علي من علي من واللي قاعد قبالي مجروح مجروح يا يابا والله ما ينبع شاي انا اروح علي من دربي علي من يبا علي من علي من يا يابا علي من اوف علي من. مەلیک. وەستا سەعدی بەخێر بێیەوە. ئەوە بیە جاسوسی هەناری ها؟ من؟ وەستاش. وەرە پێش. وەرە پێش. وەڵڵا وەبیللا وەتەڵڵاهی بەس بزانم ئەتوو بە هەناری دەرێ سەعدی لێرە دەڕوا سەعدی دێ سەعدی چوو دەبی نیە لە دوکانێ دەرت کەم و ژنەکەشت لەبۆ نەینم. وەستا من نیمە وەستا بەخوای ئەمن نیمە. وەرە سوودی بەخۆ کۆرە دەبی دانیشە. قسەکە تەواو. ئەها گوێ وەستا من نیمە باوکە من نیمە. گوێ بگرە. وەستا من نیمە باوکە. بێدەنگ بە. تا وەستا. بەس بزانم نیە ئەتوو قسەی لۆ دێنی دەبەی تەواو ژنانەکەت بۆ فشە. باشە. تەواو وەستا. ئاگا لە دوکانێ بی. تەواو ئاگام لێ دەبی. بەس ژنم نەبینێ تکەم نایە. تەواو. تەواو. قسەی لۆ نەینی و نەبەی. ئێستا ژناکە تەواو ئا. پێم بری ئەتوو پێت گۆتبوو نەخێر ئەمن سەعدی لە نەبووم. دوکانێ نیە؟ نە ئەمن نەبووم. دڵنیا بم؟ دڵنیا بە ئەمن نیمە. ئاگا لە دوکانێ بی. تا ئاگام لە دوکانێ دەبی.